ئەمڕۆ ڕۆژی جیهانی بڵاوبوونەوەی نەخۆشیە ڤایرۆسیەکانە. بابزانین نەخۆشیە ڤایرۆسیەکان چین، تا چەندە مەترسیدارن، چۆن چارەسەرەکرێن، ئایا هەر چارەسەری یەکجاری ئەکرێن یاخود نا، چۆن ئەگوازرێنەوە، چۆن خۆمانی لێ بپارێزین، لەسەر ئاستی جیهان نەخۆشیە ڤایرۆسیەکان زۆرن، کەمن، ڕێژەکەیان چۆنە، ئایا نەخۆشیە ڤایرۆسیەکان لە زیابوونان؟ ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕزگار عەلی، بەڕێوبەری بەڕێوبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی. دکتۆر سڵاو لێ بێ، بەیانیت باش. بەیانی ئێوەی بەڕێزیش باش و هیوای تەندروستی بۆ هاوڵاتیانی بەڕێز ئەخوازم. زۆر بەخێر بێی سەرچاو. دکتۆر با لەوە دەست پێ بکەین نەخۆشیە ڤایرۆسیەکان چین؟ دیارە ئەگەر پێناسەی ڤایرۆس بکەین ڤایرۆس میکرۆبە بوونەوەرە زیندووە باش لەسەر زەوی چەند بوونەرێک بوونەوەرێک چەند کائینێک بوونەوەرێکی زیندوی تایە کە مرۆڤ باڵاترینیانە پاشان ئاژەڵەکان پاشان ڤایرۆس و بەکتریا و کەڕوەکان باش ڕوەک ڕوەکیش کەواتە ئەگەر پێناسی بکەین ڤایرۆس بوونەوەرێکە بەڵام ئەتوانین بڵێین میکرۆبە مرۆڤ و ئاژەڵ و ڕووەکیش تەنانەت بەکتریاکانیش تووشی نەخۆشیەکە کە بەکتریا خۆی خەڵک تووشی نەخۆشیەکە بەڵام ڤایرۆسەکان هێندە ترسناکن نەک هەر مرۆڤ بەڵکو ئاژەڵ بەڵکو ڕوەک بەڵکو بەکتریاکانیش کەواتە ئەگەر پێناسی بکەین ئەڵین بوونەوەرێکە بەڵام میکرۆبە تووشی نەخۆشیمانەکات و ئێستا زانستی ئێستاڵێ زۆرترین بوونەوەرە لەسەر زەوی ینی ژمارەکەی لە ژماری مرۆڤ زیاترە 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 ئێستا لەسەر زەوی ژمارەکەی لە ژماری هەموو بوونەوەرەکان زیاترە لەسەر زەوی. باشە دکتۆر ئەو نەخۆشیانەی لە ڕێگەی ڤایرۆسەکانەوە ئەگوازرێنەوە یان ڤایرۆس چۆن نەخۆشی ئەگوازێتەوە؟ بەڵێ بەپێی توشبوونی ئەندامەکە و بۆ نمونە ڤایرۆسمانەیە هەوکردنی کۆندامی هەناسەی سەرەوەیە وەکو ئەوانەی کە بینیمان لەم مێژووەی دواییدا، لەم ساڵانەی دواییدا، بۆ نموونە ئەوانەی تووشی کۆئەندامی هەناسەی سەرەوەمانە بن بە نموونەیان کۆرۆنا بوو کە بەداخەوە کوشتارێکی گەورەی کرد لە ژیانی مرۆڤایەتە و بەداخەوە لە هەرێمیش نزیکەی 1500 گیانیان لەدەستدا بەهۆی کۆرۆناوە. دوای کۆرۆنا بۆ نمونە ئەنفلۆنزایە ئەنفلۆنزای وەرزی کە دیسان هەر ئاینن کۆرۆنا هەوکردنی کۆندامی سەرەوەی هەناسەیە پاشان سوورێژە پاشان بۆ نمونە ئاوڵەکان ئەمانە هەمووی نەخۆشی ڤایرۆسین کە لە مێژووی ژیانی مرۆڤایەتە بڵاو بۆتەوە و زۆر جاریش کوشتاری کردووە کەواتە بەپی ئەو شوێنەی تووشت دەکا بۆ نمونە ئایدس هەر ڤایرۆسیە بەڵام ڕێگای گواستنەوەی ئەم بە ڕێگای خوێنە بە ڕێگای کاری سێکسیە لەگەڵ کەسێکی توشبووە ئەگەر بەرامبەرەکەت توش بووبێ بۆ نمونە لە ڕێگای گواستنەوەی خوێن و لە ڕێگای کاری سێکسی لەگەڵ کەسێکا کە ئەگەر بەرامبەرەکە توش بوو ببێ هەوکردنی جگەری ڤایرۆسی کە بە هەمان شێوە هەر ڤایرۆسە بەڵام ڕێگای جیاوازی ئەمیش بە هەمان شێوەی ئەیدز ئەگوێزرێتەوە لە ڕێگای خوێن و لە ڕێگای کاری سێکسیەوە لەگەڵ بەرامبەرێکە ئەگەر تووشی نەخۆشیەکە بوو بێ یان هەڵگری ڤایرۆسەکە بوو بێ کەواتە بەگشتی دەکرێت لە ڕێگای کۆندامی هەناسەوە بگوێزرێنەوە دەکرێت لە ڕێگای خوێنەوە بگوێزرێنەوە دەکرێت لە ڕێگای سێکسەوە بگوێزرێنەوە. ئەکرێ بڵێین دکتۆر کام ڕێگەیان مەترسیدارە؟ ناتوانی بڵێیت بەڵێ هەرسێکیان مەترسیدارن هەمویان بەداخەوە ئەبنە هۆی کوشتن من دواتر بۆتان بازەکەم کە جینۆسایدی کردووە لە مێژوی مرۆڤایەتە ڤایرۆس یەکێکە لەوانەی چۆن بەداخەوە هەندێک دیکتاتۆر لە مێژوی مرۆڤایەتە جینۆسایدیان کردووە بە نمونەی هیتلەر یان کەسێکی تر ڤایرۆسەکانی یەکێکن لەوانەی جینۆسایدیان لە مێژوی مرۆڤایەتیا کردووە دواتر بۆتان باسەکەم ئێستا باسی ڕێگاکانی گواستنەوەمان کرد کە یەک لە یەک ترسناکترن چ کۆئەندامی هەناسە بێ چ لە ڕێگای خوێنەوە بێ یان لە ڕێگای سێکس بەڵام دکتۆر هەست ناکەی مەسەلەنەوەی کە لە ڕێگەی هەناسەوە گوازرێتەوە خێراتر بڵاوە بێتەوە زیاترە ژمارەی توشبووەکان ئەوانەی بەرکەوتنەکە تا ڕادێک مرۆڤ توانێ کۆنترۆڵی بکا. کۆنترۆڵی بکا بەڵام ئەوی کە تۆزێ لە کۆنترۆڵانە. زۆر ڕاستە گواستنەوەی لە ڕێگای هەواوە پاسپۆرتی ناوێ ڤایرۆسەکە توانێت سنووری جیان ببڕێ ئەو تێ ڕاستە لەم دواییەدا بینیمان کۆرۆنا لە 2009 لە چین بڵاو بۆوە. بەڵام لە ماوەی دوو مانگا سنووری جیانی بڕی. بۆ هێندە دڕندە بوو، هێندە خێرا بڵاو بۆوانێ، نزیکەی ئەو 120 دەوڵەتەی جیان، پێم وایە 120 دەوڵەتن ئێستا لە جیانە، سنووری هەمویانی بە ئاسانی لە ماوەی چەند مانگێکا بڕی و مرۆڤایەتی تووش کرد. بەڵێ ڕاستە چونکە لە ڕێگای هەواوە هەوا ئەیگوێزێتەوانێ ئاسانترە. بەڵام لە ڕێگای سێکسەوە تا ڕادەیەک کۆنترۆڵەکە ڕەنگە لە دەستی خۆمانە بێ و لە ڕێگای خوێنیشەوە کۆنترۆڵەکە لە دەستی دەستگاکانی تەندروستیدایە بەڕاستی بۆیە ڕاستە ئەوانەی کە کارەساتیان کردووە لە مێژووی مرۆڤایەتە زیاتر ئەو جۆرە ڤایرۆسانن کە لە ڕێگای هەناسەوە ئەگوێزرێنەوە. کەواتە جینۆسایدەکە لە ڕێگەی هەناسەوەیە. بەشێکی بۆن بوونە ئەگەر بینە سەر ئەو کارەساتە و ئەو جینۆسایدەی لە مێژووی مرۆڤایەتیا کردویانە زۆربەی زۆریان ڤایرۆس بوون. ئاوڵە یەکێ بوو لەو نەخۆشانەی کە ملیۆنەها مناڵ و گەورەی کوشت. باشە. لە مێژووی مرۆڤایەتیا کە بڵاو بۆوانێ تا لە ساڵی پێم وایە 1970 بن بڕکرا. مێژوویەکی تازەیە ئیتر ڤاکسینەکەشی لاچوو بە ڕەسمی بەهۆی ڤاکسینەوە کۆنترۆڵ کرا. ئاوڵەیەکێ بوو لەوانەی ملیۆنەها خەڵکی لە ئەمریکا و لە وڵاتەکانی تر کوشت. جینۆسایدی دووەم لە کاتی جەنگی جیهانی یەکەمە ئەنفلۆنزا بڵاو بۆوە دیسان ئەویش چەند ملیۆنێکی کوشت. لە مێژووی تازە کۆرۆنا چەندین ملیۆنی لە جیانا و وەکو پێم ڕاگەیاندن بەداخەوە 7500 کەس گیانیان لە دەستدا بەس حەوت ملیۆن. لە مرۆڤایەتیا بەڵێ لە مرۆڤایەتیا زیاتر لە حەو ملیۆنی کوشت. لە هەرێمە لە هەرێمی کوردستان بەداخەوە 7500 کەس کە هونەرمەندی تیا بوو خۆمان بینیمان مرۆڤی زۆر ڕۆشنبیری تیا بوو بەداخەوە بۆ گیانی هەموو کەسێکیان 7500 کەس بەهۆی کۆرۆناوە لە ماوەی تەمەنی سێ ساڵە بەو سێ ساڵی کە ئێستا 22 تا ڕادەیە کۆنتترۆل کراوە لە 19ەوە 2009ەوە بەو سێ ساڵە 7500 کەس لە هەرێما گیانی لە دەستدا بەهۆی کۆرۆناوە پاشان ئاوڵەی مەمون سورێژە ئاوڵەی مەمون کێسە تازەکەیانە ئەمیش ئێستا خەڵک توش بووە وەلەو ڕێژەی مردنی باشترە ئەم لە سا سێ بۆ لە سا پێنجە ئەوانەی ئەیگرن یانی لە سەد کەس کە بیگرێ سێ بۆ پێنج کەسی گیانی لە دەستەیە بە تایبەتی ئێستا لە ئەمریکا و بەریتانیا و ئوسترالیا و ئەفەریقا بڵاو بووەتەوانێ لەم وڵاتانە باشە. بەڵام تا ڕادەیەک باشترە لەگەڵ پێشکەوتنی ئێستای ئەو دەرمانانی کە هەیە تا ڕادەیەک باشترە. دکتۆر ئێستا پەتایەک بڵاوە یعنی کۆرۆنای ئەمە لە 2022 ی تر وتمان بەسەریدا زاڵ بووین و تا ڕادەیە کۆرۆنا بەرە زۆر کەم بوونەوە چوو بەڵام لەم مانگەی ڕابردووە لە چینەوە جارێکی تر شەپۆلەکە تون بۆتەوە نیوەی دانیشتوانی شنگەهای توش بوونەوە یان ئێمە مەترسی لێ ناکرێتەوە جارێکی تر جیهان دیسان توش بکاتەوە بەڵێ ڕێکخراوی تەندروستی جیهانی بەڵێ بەداخەوە ئیستا ئەویش لە مەترسی ئەوایە کە ئەم ساڵی ئایندە 2024 ئەگەر بەم شێوەیە لە چین بڵاو بێتەوە و کۆنترۆڵ نەکرێ هەر لە ناو چینە ڕەنگە بە ملیۆنەها کەس گیان لە دەست بدا ئێستا ژماری چین یەکێکە لە خۆتانەزانن لەو دەوڵەتانی زۆر قەڵەباڵغە ملیارێک و 400 ملیۆنن یەک لەسەر حوتی ژماری جیان پێگەێنن بەداخەوە ئێستا شەپۆلێکی ڕەنگە گۆڕراو بێ چونکە من بیرم چووەتان پێ بڵێم ڤایرۆس بۆ ترسناکە نەک هەر کارەساتی مرۆڤایەتی کردووە بۆ ئەیکا ئەتوانێ بە ئاسانی شێوازی خۆی بگۆڕێ لەشی تۆ نایناسێتەوە بەرگریەکە بەڵام بەکتریا لەوەتەی هەیە هەر ئاوایە ئەمە یەکێکە لە ترسناکیەکانی شێوەی خۆیە گۆڕێ بۆ نمونە چۆن تۆ دراوسەیەکتانەیە خوا نەخواسە ئەیناسیتەوە شەڕەنگێزە زۆر خۆتی لێ پارێزی. بەڵام ئەگەر جلەکانی گۆڕی و شێوەی دەموچاوی گۆڕی و شکڵی خۆی گۆڕی ڕەنگە نەیناسیتەوە بڵێ ئەو ماڵێکی تازەیە تۆ ڤایرۆسیش بە هەمان شێوە شێوەی خۆی گۆڕێ لەشی تۆ نایناسێتەوە بەڵام بەکتریا کە یەک جار توش بوویت ڕەنگەی تر لەشی تۆی ناسێتەوە هەتا هەتایە بەرگری و باتێ بەڵام ڤایرۆسەکان یەکێ لە ترسناکیەکەیانەوەیە ئەو ئەنتیجینانی لەسەر بەرگی دەرەوەیانێ ئەیگۆڕن لەشی تۆ نایناسێتەوە ڕەنگە بە هاوڕێی تێبگا بە خێراتنی بکە خاڵی سێمەوەیە لە مێژووی مرۆڤایەتیە دەرمانی دژە بەکتریا دۆزراوەتەوە هەمانە بۆ سێ ڕۆژ بۆ چوار ڕۆژ بی خۆ چاگەبیتەوە هەمانە بۆ هەفتەیەک. سیل کە درێژترین بەکتریایە بۆ نمونە ساڵێک یان نۆ مانگەوێ عیلاج خۆی پاشان کۆتاییە بەڵام ڤایرۆسەکان تا ئەمڕۆ نەتوانراوە دەرمانی لە ساسە لەگەڵ ئەم پێشکەوتنەشە بۆ نمونە خوانە خواسە گەر تاکێک یەک جار هەوکردنی جگەری ڤایرۆسی جۆری A و B گرت بەو هەموو دەرمانە پێشکەوتوەشەوە ڕەنگە نەتوانی بڵی لە ساسە چابۆتەوە ئەیدز لە ساسە چابۆتەوە کەواتە ترسناکیەکانیان ئەوەیە لە ڤایرۆسا یەکەم شێوازی خۆیان ئەگۆڕن دوو تا ئەمڕۆ ئەنتی ڤایرس کە بنبڕکەر بێ لە ساسە هەرچەنە پێشکەوتن چاکێ بکاتەوە نییە هەرچەنە پێشکەوتن ڕوویاوە ساڵەخاتە سەر تەمەنێ دابەشبوونی ڤایرۆسەکە ڕائگرێ و دەرمانانی ئێستا هەیە بەڵام ناتوانی بڵی لە ساسە ئەو ڤایرۆسە باشە دکتۆر باسی دەرمانەکانە کرد ئەوەی پەیوەندی هەبێ بە نەخۆشی ڤایرۆسیەکانەوە یانی جاری وایە وڵاتیەک دەرمانێ بەکارێنێ حەبێک بەکارێنێ بۆ پەتایەک پێی چاکە بێتەوە بەڵام پاش ماوەیەک هەندێک نیشانی تری تیا دەرەکەوێتەوە هەمان حەب بەکارێنێتەوە هەمان دەرمان بەکارێنێتەوە پێی چاک نابێتەوە پێ دوانە مار پەیوەندی بە گۆڕینی شێوەی ڤایرۆسەکەەوە بێ کە خۆی گۆڕێ بۆ نمونە وەکو وتمان لە ڤایرۆسە بە دەرمان لە سا سە چا نابیتەوە ئللا بەرگری لەشی خۆت بۆ هەندێکیان هەمویان ڕاز نییە وەکو پێم ڕاگەیاندی لە هەوکردنی جگەری ڤایرۆسی A و B یا بەرگری لەشی خۆشە عیلاجی ناکە بەڵێ بەڵام بێهێزیەکە لەگەڵ دەرمانەکە بێهێزیەکە لە جێ خۆی بەڵام هەرماوە بەڵام بۆ نمونە لە ئەنفلۆنزاکانە لە کۆرۆنا ڕەنگە بەرگری لەشی خۆت لەگەڵ هەندێ دەرمانە هاوکاری بکە زاڵ بێ بەسەریا بەڵام ئەگەر دوای ماوەیە گەڵێ هەفتەیە دە ڕۆژ توش بووم و چابوومەوە چابوومەوە و توش بوومەوە جارێکی تر بەڵێ ڕەنگە ئەم جاریان یان ڤایرۆسەکە جینێکی لە لەشی خۆی گۆڕیوە یان ئەم جارە بەرگری لەش دابەزیوە تووشی جۆرێکی تر لە ڤایرۆس یان بەکتریا بوویت باشە ئەو ئیحتیمالیانە هەیە. دکتۆر چۆن خۆمان لە نەخۆشیە ڤایرۆسیەکان بپارێزین؟ باش. لەم لەم سەردەمەیە کە ئیتر پەتاکان زۆر زۆرن تێکەڵن کەس نازانێت کۆرۆنایە کۆرۆنا نییە. ئیستا ئەم با لەوە دەست پێ بکەین بە تایبەتی لە ئێستا باش. ئەمڕۆ لە هەموو لە زۆربەی هەرێم و عێراق و ناوچە ساردەکانە پەتای وەرزی ئەنفلەنزا بڵاوبەتەوە. بۆ؟ یەکەم لە هەموو ناوچەکانە نەک هەر لە سلێمانی ئیستا لە سلێمانی لە هەولێر لە هەموو پارێزگاکانی هەرێم لە عێراق لە شوێنە ساردەکانە پەتای ئەنفلۆنزای وەرزی هەموو ساڵێ دەست پێەکە بەڵێ باش بۆ زۆرتر ئێستا خەڵکە پرسێت توند و تیشترە لە ساڵانی پێشوو ماوەکەی زۆرترە بۆ یەکەم ئەڵێر لێم نابێتەوە جوان تەواو بەلایەنی کەم ئێستا ماڵ نەبووە لە هەموو هەرێم و عێراقا ناوچەکەی دەوروبەرا ماڵ نییە کەسێ توش نەبوو بێ بۆ خێرایی بڵاوبوونەوەی زۆرە و توند و تیژە ڤایرۆسەکە بۆ ئیستا لە هەموو جیانە پەتای وەرزی چەند جۆرێک لە تایپی ڤایرۆسەکە ئەیکا یان جۆری ڤایرۆسەکە ئەم ساڵ H1N1 یشی تایە زۆرینەی ڕەنگە H1N1 بێ کە ئەگەر عەشرەتەکەی لێک بیتەوە ئەوانیش عەشرەتیان هەیە بۆ نمونە جۆریان هەیە هەر پێڵێن ئەنفلۆنزا A و B و C و E هەیە بەڵام ئەیەکە تۆزێک ترسناکە لە ئەیەکەشە نەوەی هەیە وەچەی هەیە وەچەی هەیە دڕندەیە لەو وەچانە H1N1 ە بۆ نمونە ئێستا لە موجیانە یاخود لەم ناوچەیە چکە بەداخەوە هەندێک لە دەستگاکانی ڕاگەیاندنڵێ لە سلێمانی ئەنفلۆنزای بەراز بڵاو بۆتەوە وەکو لە جیانا نەبێ ینی بەس لێرە هەبێ لە ئەنفلۆنزای یەکەم بەراز نیە وتەیە غەڵەتە لە جیانا وشەیەک نەما بە ناوی ئەنفلۆنزای بەراز یا فیل یا نازام چی شتی وا نەما بە جینەکەی تهدیدەکەی لە هەموو عێراقیشا ئەوەیە ئەمە من نایڵم پەیوەندیمان کردووە بە پزیشک بە ڕێزەکانی عێراق هەولێر شوێنەکانی تر زۆربەی ئەم ساڵ H1N1 ە بۆیە تۆزێ دڕندەیە وەک جەنابی وتێ بەلایەنی کەم دوو هەفتەیەوێ بۆ چابوونەوە نیشانەکانی کەواتە ئەم پەتای قورسن. ئێستا ئەوەیە. لە هەموو ناوچەکە نەک هەر لێرە. لە زۆرینەکەی عێراق. ئەوەیە ئەشێ پەتای ئاها. جیاوازی تری تێ. ئەشێت کۆرۆنایەکی بێهێز بێ. ئەشێت common cold یانی هەڵامەت بێ. ئەشێت جۆرێکی تر پێڵێن respiratory syncytial virus. بەڵام ئەمەی ئێستا لە سا 60 بۆ حەفتای ئەوەیە. ئەی چۆن خۆمانی لێ بپارێزین؟ یەک ڕێنمایی من ئەوەیە کە ئەگەر بینیت بەرامبەرەکەت. ئیتر لە خێزانا بێ یان هاوڕێکەت بێ تای هەیە کۆکەی هەیە قورجی ئەشێ ئەلەرزێ لەرزینی هەیە ماسک بکەن هەردووکتان باش و ماوەی نێوانتان لە مەترێ زیاتر بێ ئەگەر کۆچی و پژمی وەڵا یەبێ چوار مەتری زیاتر بێت چکە بە کۆگە و پژمەوەک مزەقە هەڵیە مەتر ئیسفادەی نییە ڕاست ئەبێت زۆر زیاتر بیت دووربی لی چکە ئەو وەکو هەناسەدان نیە هەناسەدان ئەگەر توش بووبی مەترێ بڕەکە ئەو پەڕی ئەکەوێ ئەو تنۆکانی لە هەناسەتایە مەترێ بڕەکە بەڵام ئەگەر کۆچیت و پژمیت چوار مەتر هەڵیە بۆیە تا دووربی باشترە کەواتە خاڵ یەکەمان ئەگەر بینیت بەرامبەرەکەت ئەکۆچیان ئەپژمێ لی دوورکەوەرەوە باشتر وایە لە چوار مەتر زیاتر دوو هەردوو لاتان ماسکتان پێبێ سێ هەمیشە لە شوێنە داخراوەکان و قەڵەباڵغەکانە هەواگۆرچێ بێڵیتەوە هەواگۆڕکێ لە شوێنە داخراو و قەڵەباڵغیکانە ئەگەر چوویتە شوێنێک داخراو بوو مناسبەیەکی بۆنەیەکی تیا بوو قەڵەباڵغی بوو پەنجەرە بکەیتەوە بۆی هەوا گۆرچێ لە ئۆتۆمبێلا بووی پەنجەرە بکەیتەوە کە خەڵکی بە تایبەتی گەر خەڵکی ترێ لەگەڵ زۆر باشە لە مەکتەبە ئەگەر بینی مامۆسا بە ڕێزەکە بینی قوتابیەک توش بووە ئەکۆچێ ئەپژمێ تای هەیە لەرزینی مۆڵەتی باتێ مۆڵەتی باتێ باشترە بڕاتەوە ماڵەوانێ هەتا چاکە بێتەوانێ. دکتۆر سپاس بۆ ڕوونکردنەوەکانە سپاس بۆ ڕێنمایەکانە سپاس کە لە لامان ئامادە بووی دەست خۆش بێت. سپاس بۆ ئێوەی بەڕێزیش سپاس بۆ کورسات سپاس بۆ هەموو ئێوەی بەڕێز بە هیوای تەندروستی بۆ هاوڵاتیانی بەڕێز. زۆر سپاس بە ئامادەبوونت سپاس دەکەین.